پێغەمبەر گیان ئەفەرموێ علیە الصلوة والسلام، فضل العالم علی العابد، فەزڵی عالم لەسەر کەسێکی کە عیبادەتی خوا بکا وەک ئەوەیە کە مانگ لێکسان بکەی لەگەڵ هەستێرەکاندا، چونکە شەیتانیش ئەمەنە لە عالم دەترسێ ئەوەنە لە عابد ناترسێ، چونکە عابد بەس بۆ خۆی عیبادەت دەکا، بەڵام عالم ئەوەی کە زانیاری هاپێت بڵاوی دەکاتەوە، تاریکیەکانی شەیتان دەکوژێنێتەوە، شەیتانیش ڕقی لێیەتی. ئەوانەیشی کەوا ڕقیان لە ڕووناکییە، ڕقیان لە زانیارییە، ڕقیان لە خوێندەواری، ئەوانیش ڕقیان لێیەتی. بۆیە پێغەمبەری خوای گەورە ئەفەرموێ لە ئایەتێکا ئەفەرموێ پەروەردگار، قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، ئەی محمد پێیان بڵێ ئەوانەی خوێندەوارن خوێنەواریان هەیە وەک ئەوانەی کە خوێندەواریان نیە ئایا یەکسانن؟ نەخێر یەکسان نین. کەواتە ئێمە ئەبێ پرۆسەی خوێندن بە تاقی تەنیا بەسەر مامۆستاوە پێش ناکەوێ. هەندێک کەوابێ هەموومان بەیەکەوە بتوانین، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆزگایە ئەمە بکرایە زۆر جار حەدیسێکی موبارەکی پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم خۆزگایە پەروەردە بیکردایەتە دەستورێک، ها پێغەمبەری خوا چەنێ هانمان دەدا ئەفەرمێ، سیاتیکم اقوام یطلبون العلم، زەمانێک دێ کۆمەڵی دێن داوای عیلم ئەکەن، کە عیلمی دونیا زیاتر عیلمی شەرعیە، بەڵام عیلمی دونیاییش ئەوەی کە سوودی لێ دەگرێتەوە، فاذا رایتموهم ئەگەر بینیت ئەمانە هاتن، فقولوا لهم مرحبا مرحبا بوصیە رسول اللە صلی اللە علیە وسلم، بەخێر بێن بەخێر بێن بۆ وەسیەتی پێغەمبەری خوا، بۆ ئامۆژگاری پێغەمبەر و بۆ میراتی پێغەمبەر. ئێستا موسڵمانی ئێمە، ئێمە داماوین موسڵمانە ئەزیزەکان. ڤیدیۆیەک دەکاتەوە ئەها لە ئەوروپا چۆن مناڵەکان دەچن بۆ خوێندن، مامۆستا ها ئەمانە بێ دیننش چۆن ڕێز لە خوێندن دەگرن، کاکە ئەوە ئیسلامی من و تۆیە دزیانە، ئێ من و تۆ بەچکە موسڵمانین بەڵام بە ناو بەچکە موسڵمانین. 1400 ساڵ پێش ئێستا پێغەمبەرەکەت باسی کردووە تێتی هەر منداڵی هات بە خوێندن بڵێ یاخوا بەخێر بێی یاخوا بەخێر بێی بۆ ئەو وەسیەتەی کە پێغەمبەر ئەمری کردە بە تۆ و بە منیش کە من فێری تۆ بکەم و تۆش دوای فێری موستەقبەل بکەی. ئەی بەڵام من و تۆ نایکەین چاوەکەین لە کەسێک خۆمان دنیای بەردەم خۆمان نابینین وادەزانین ئەوان لە ئێمە چاکترن نەوەڵا. ئەمە 1400 ساڵ پێش ئێستا پێغەمبەری نازدار فەرموویەتی. حەق وایە ئەوانەی کە پۆلی یەکی ئیبتیدایین دێن حەفلەیەکیان بۆ بکە یەکەم تاو منداڵن بە ئەسلوبێکی جوان هەموویان بگرێ بۆ نمونە لەسەر ڕیزێک ڕاوەستێ و نەخشتوێڵە ماچ کرێ ئەو منداڵەیە با شتێکی تەجفیدی شتێکی ئاگاداری بگرێ پێیان بزان منداڵەیە چۆن قوتابخانە لەبەرچاویان خۆش دەبێ چۆن تامۆزرای قوتابخانەن. ئەمە پێغەمبەری خوا بەو کەسانە دەڵێ.